فەرمایشتەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم چۆن هانی موسڵمانان دراوە، چۆن ئەم شەوە بە گەورە باس کراوە. پێغەمبەر عەلەیهی السەڵات وەسسەلام تەبیعی بەخۆی کە لێی دەژێرنەوە کە دەچووە ناو دەشەوەکەی ئاخیری کە ئەو شەوانە هەموو پێیان دەگوترێت شەوانی قەدر لەبەرەوەی تعیین نەکرایە 100% برێ ئیلا فلانە شەوە، بەڵام دەبینی لۆ نمونە ئیمامی شافعی ئیبن عەباس لەوی وەرگرتیا زۆرتر تەکیدیان لە 27 کردیتەوە، بەڵام ئەو دەشەوە بە کاملی پێغەمبەر صلی الله علیه وسلم کانە یەشد المئزرە ويوقظ ئەهلەه، یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم خۆی توند و تۆڵ دەکردەوە، گورج و گۆڵ نەشاتی زیاتر دەبوو، ماڵ و منداڵ و عائیلی خۆی هەردەستاندەوە، یعنی لەو دەشەوە شەوەکی هەر تێدایە و ئینسان ئەگەر ئەو دەشەوە زیندوو بکاتەوە لەسەر سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم حتمما خوا هەر پێی دەبەخشی، بەڵام ئایا نیشانەکان دەبینی یان نابینی ئەوە کێشە نییە، مهم ئەمە ڕێزی ئەو شەوە بگرین، قەدرەکەی بزانین بایسەندە. جا پێغەمبەر صلی الله عليه وسلم کە فەرمی من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. ئەتو ئەو شەوە زیندووکەوە قامە، ئەوە قامە قیام، یعنی ئەتو هەر دەستیەوە شۆڕشک لە ژۆرێ دەست پێ دەکەی لەگەر نەفست، لەگە فکرە خراپەکان، لەگەر نیەتە مفسیدەکان، لەگەر هەر شتێکی ناحەز و ناڕێک و پێک، لەگەر مرۆڤایەتی، لەگەر دار و بەر، لەگەرە خۆت نەفسی خۆت ئینسان. یعنی گەورەترین شت کە ئەمە لەو شەوە فێر دەبین لە ڕێگەی پێغەمبەر صلی الله عليه وسلم، هەر وەک مامۆستای بەڕێزیش فەرمووی، یعنی قەدری ئەو دینەمان لە بۆ بێتەوە بەڕاستی.